خوێن کار و هونەر دۆستان پێشنگایەکی شێوەکاری و شانۆگەرییەکیان پێشکەش کرد کە گوزارشتی لە پێکەوە ژیان و کاریگەری پەلەمەرەکانی تێرۆریستانی داعش دەکرد لەسەر ژیانی هاوڵاتیان. لە پێشنگەکەدا کە لە هۆڵی چالاکی قوتابخانەکانی کەرکووک و بە ئامادەبوونی جێگری بەڕێوەبەری پەروەردەی کەرکووک بەڕێوەچوو خوێندکاران چەندین تابلۆی شێوەکاریان نمایش کرد کە گوزارشتیان لە پێکەوە ژیانی نێوان پێکاتەکان دەکرد و بەشێکشیان کاریگەری بارودۆخی ئێستای عێراق و دەرکەوتنی داعشیان بەسەرەوە دیار بوو. بڕیاریشە لە ماوەی داهاتوودا تابلۆ بەشداربووەکانی پێشنگاکە ڕەوانەی وەزارەتی پەروەردە بکرێن، بەشداری لە کێبڕکێی هەڵبژاردنی جوانترین تابلۆکانی ئەم ساڵی پەروەردەی شارەکاندا بکەن. ئەمە پێشانگایەکی ساڵانەی پێشبڕکێیە لە نێوان قوتابخانەکانی کەرکووکە، هەم ئەرهەمووی بە خوێندنی کوردی و عەرەبی و تورکمانیشەوە، هەروەها بەخچەکانیش ئەو توانای ئەو تەلەبانە دەرەخاتن. هەموو قوتابخانەیەک چەند لەوحەیەکی لێ اختیارەکەن لەم پێشانگایە ئەبێتە جۆرێک لە پێشبڕکێ و ئەمجار لە ڕێی لزنەی لەلایەن چالاکی قوتابخانەکانەوە سەرپەرشتی ئەکرێ چاکترین چوار لەوحە هەڵبژێرن و ڕەوانەی بەغا ئەکرێ بۆ وەزارەتی پەروەردە ئەو ساڵ لەسەر ئاستی عێراقا پێشبڕکێ ئەکرێ و بۆ هەڵبژاردنی چاکترین لەوحە. لە پاراوێزی ئەو پێشنگایشدا نمایشێکی شانۆیی پێشکەش کرا، تێیدا ئەکتەرانی بەشداربووانی نمایشەکە کاریگەری جەنگیان لەسەر کۆمەلگا بەرجەستە کرد کە تا چەند لەنێو ئەو کۆمەلگایانەی جەنگیان تێدا بەرپایە بەربەست بۆ خەون و ئاواتی گەنجان دروست دەبێت. المسرحية أرواح تبحث عن هوية، تحدث المسرحية عن معاناة الشعب العراقي بكافة قومياته. أمشان وقريبا باسي لأنها متيكاني سرزن بيكاتكاني عراقي كرد کە لە ئێستای ئەو هەڕەشانەی ئەکرێتە سەریان لەلایەن تیرۆریستان و لایەنە دەرەکیەکان کە وڵات ئەشێوێنن، بەڵام پێیان ڕادەگەیەنن کە ئەو کاری تیرۆریستانێکن. ئێمە ناترسێن و ژیانی برایەتی زیاتر ئەکا لە نێوان پێکاتەکان. خوێندکاران لە ئێستادا لە سایبوونی هێزەکانی پێشمەرگەوە و ئازادیەی کە بەرقەرارە دەتوانن توانە و بەهرەکانیان دەربخەن و ئاواتەکانیان بەدی بێن و هەوڵیش بدەن بۆ ئەوەی لە داهاتوودا ئەو کاری دەستیان پێکردووە لە ڕێیانەوە خزمەت بەگەلەکەیان بکەن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. سەردێڕی هەوڵەکانتان بیردێنمەوە. پارێزگاری کەرکووک ڕۆڵی پێشمەرگە و هێزە ئەمنیەکانی